Eva ji bo xweparastinê ji vayrosê koronayê. Destnekirina çav û difn û devan bi destên pîs. Şuştina destan bi ava germ û sabûnê. Her carekê bo dema 20 û 30 çirkeyan. Heger av û sabûn bi destên te nekeftin, celiyê paqijkirina desta ku rêjeya maddeya kuholê ji 60 sedê pêtir bît bi kar bîne. Di dema kuxînê û bêhnişînê de dev û difnên xwe binixêve. Wan cih û tiştan berdewam paqij bike yên ku tu destên xwe dikê. Di dema nexweşbûnê de li malê bimîne. Bizave bike ku ji cihên qerebalix û girtî dûr bikevî. Xwe ji kesên tûjbûyî dûr bigire. بینەرانی خۆشەویست شەوتان شاد بێت خۆشحاڵم لە بەرنامەیەکی نوێی نۆرینگەی گەلی کوردستان بە دیداری ئێوەی ئازیز و خۆشەویست شاد دەبمەوە. نۆرینگەی گەلی کوردستان بەرنامەیەکە سەندیکای پزیشکانی کوردستان لقی سلێمانی بە هاوکاری تەلەفزیۆنی گەلی کوردستان پێشکەشی ئەکا. ڕۆژانی دووشەممە و پێنجشەممە لە شاشە جوانەکەی گەلی کوردستانەوە دکتۆرێکی ئازیز و خۆشەویست لە پسپۆڕە جیاوازەکان میوانداری ئەکەین و باسی نەخۆشییەکەکەین ئێوەی خۆشەویستیش ئەتوانن ژمارە تەلەفونەکانتان بۆ دانرێت لەسەر شاشەکە لە ڕێی ژمارە تەلەفونەکانەوە پەیوەندیمان پێوەکەن هەروەها پاش کەمێکی تر لە توانن لە ڕێی live ی تەلەفزیۆنی گەلی کوردستان لە سایتی فەیسبوکەوە دیسان لەوێ توان بە comment پرسیار بکەن و ئێمە توانین وەڵامتان بینەوە. بۆ ئەم شەومان حەزمان کرد باسی نەخۆشیەکانی چاو کەین، بۆ ئەمە بەسەر دکتۆرێکی ئازیز و خۆشەویستی چاومان میوانداری کردووە، باسی نەخۆشی ئاوی سپی چاو ئەکەین. زۆر بەڕێز کاک دکتۆر خۆش سیروان بەخێر بێ سەر چاومان. زۆر سپاس کاک دکتۆر گیان بەخێر بێی. زۆر سپاس چاوەکەم ماندوومان کردی. زۆر سپاس. سپاس دەکەین. دکتۆر خۆش گیان عەزێت نەبێ چاوەکەم بە نیسبەت چەند کەلیمەیەک هەیە لە چاوە بەکارهێنرێت و بەهۆی من هەستەکەم زیاتر بەهۆی زۆربوونی ژمارەی دانیشتوانەوە چەند ساڵێکە ئاوی سپی بەڕاستی زۆر زیای کردووە. ئاوی سپی مانای چییە؟ ئەگەر بە پێناسەیە پێمان بڵێ. ئاوی سپی بریتییە لەوەی بڵێین لە ناو چاوی مرۆڤا هاوێنەیەک هەیە، عەدەسەیەک هەیە کە بە شێوەیەکی سروشتی کارەکات. ئاوی سپی بریتییە لەوەی کە ئەو هاوێنە یاخود ئەو عەدەسەیە وردە وردە تەڵخە بێت. بۆچی ناونراوە ئاوی سپی؟ وەختی خۆی کە لە کۆنا کە ئەمە هێڵراوەتەوە وردە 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 ئەمە زیای کردووە تا گەشتۆتە ڕادەیەک کە بە تەواتی سپی بووە یانی کە سەیری چاوی نەخۆشەکەیان کردووە یەک پەڵەی سپی دروست بووە لە ناو چاوەکە لەبەر ئەمە نایە ناو ئاوی سپی. ئاوی سپی. بەڵێ. ئەگینا خۆ ئاوی سپیەکە مانای ئەوە نییە ئاوێکی سپی کۆ ئەبێتەوە چونکە خەڵک هەمووی وا تێئەگا بەڕاستی. بەڵێ ئەوەیە کە هاوینەکە تەڵخە بێ وردە وردە نام کە ئەگاتە ڕادەیەک ئەمەنە تەڵخە بێ سپی ئەبێتەوە وەکوو وەرەقەیەکی سپی لێیەت ئەگەر هەبێ لەوانەیە سوتفە خەڵک هەیە بینیویەتی کە زۆر زۆر پڕ بۆتەوە ئێستا زۆر کەمتر ئەبینرێتەوە. باش ڕەبتی بە تەمەنەوە هەیە؟ لە چ تەمەنێکا زیاتر خەڵک تووشە بێت؟ بەڵێ ئاوی سپی ڕەبتی تەبعەن بە تەمەنی مرۆڤەوە هەیە و ڕەبتی بە ژیانی مرۆڤەوە هەیە دوو جۆر ئەتوانین بڵێین دوو جۆر ئەتوانین بیانکەیمە دوو بەشەوە بەشێکیان ئەوانەن کە بەهۆی تەمەنەوەیە زۆری هەرە زۆری خەڵک لەوەوە تووشە بن دوای تەمەنی چەند ساڵ؟ لە دوای تەمەنی 40 ساڵەوە دەست پێکات هەیە زۆر زووتر هەیە درەنتر هەیە لە شەستا هەیە لە حەفتایە شتێک نییە بڵێی مەسەلەن ئەم کەسە لە چلا دەست پێکا و لە پەنجایە ئەو لە شەستا بەس زیاترینی خەڵک ئەتوانین بڵێین لە سەروو 50 ساڵەوە دەست بەوە ئەکەن کە ئاوی سپی دروست ئەبێت و زیا ئەکا بەڵام لەم لەم ڕۆژانەیە لەم سەردەمەیە لە دوای چلەوە ئەویش هەمان شت زۆر بووە لەوانەیە بگەڕێتەوە بۆ ئەوەی کە خەڵک زیاتر پێویستی بە چاویەتی زیاتر فەحسی خۆی ئەکا خۆی زیاتر ئەپشکنێت لەوانەشە هی ئەوە بێت کە تەکنەلۆجیا پێشکەوتووە جوانتر زووتر دەرەکەوێت ئەم شتانە. مناڵ و گەنج تووشە بن بڵێن تەمەنی پێنج ساڵ دە ساڵ پانزە ساڵ 20 ساڵ. ئەو وەکو وتمان دوو جۆرە بەشێکیان ئەو بوو کە باسمان کرد کە بەوەی تەمەنەوە دروست ئەبن بەشێکیان ئەوانەن کە ئەکرێن بە دوو بەشەوە یان بۆی نەخۆشیە یاخود بۆ ماوەیە هەیە مناڵ کە لە دایکە بێ ئاوی سپی هەیە بەڵێ ئەمانە زیاتر بۆ ماوەین یاخود چەند جۆرە نەخۆشیەکی دەگمەن هەیە ئەو مناڵە لەوەچێ هەیبێت بووبێتە هۆی ئەوەی ئاوی سپی دروست بووبێ یاخۆ دایکی لە سکی دایکیا بەکتریایەک یان ڤایرۆسێکی گرتووە بۆتە هۆی ئاوی سپی دروست بووە شتێکی کە هەیە کە زیایەکا لە گەنجا نەخۆشی مەسەن شەکرەیە نەخۆشی التهابی بڵین ڕەنگێنەی چاوە چەند جۆرە نەخۆشیەکی کە هەیە یاخۆت زەبر مەسەن کەسێک هەیە زەبر بەر چاوی کەوتووە بێتە هۆی ئەوەی یاخود حادیسەیەکی بەرکەوتووە بێتە هۆی ئەوەی کە ئاوی سپی لە تەمەنێکی زۆر زۆر زووترا ڕووبا وەک لەوەی کە لە خەڵکی کەیا ڕوایە. بە نیسبەت مناڵەوە خۆت دەزانی ئێمە هەموومان لە هەموو بوارە جیاوازەکانی پزیشکیا تەشخیصکردنی مناڵ زۆر زەحمەتە بە تایبەتی شەش مانگ و ساڵ و دوو ساڵ نیشانەیەک هەیە مەسەن دایک و باوک هەستی پێ بکەن کە ئەو مناڵیان چاوی تووشی شتێکی وا بوو. بەڵێ زۆری مناڵ کە تووشی ئاوی سپیە بن هەستی پێکرێت لە تەمەنێکی زۆر زۆر زووە چونکە ئەو جۆرە ئاسپیانە ئەو جۆرەیە کە باسمان کرد یانی کە سەیرەکەی ئاسپیەکە بینی بە چاوی خۆتی بینی کە چاوەکەی سپی بۆ کەسە یاخود هەندێ مناڵ هەستەکەی جوڵەیەک هەیە لە چاویا چایان زۆر زۆر یاریەکە بە بەردەوامی یاریەکە نەک جار جار یانی وە یەکێکە لە نیشانەکان لەوانێ ئەوە بێت یانی مەسەن دایمەن هەستەکەی چاویا لەرزێ وانێ بە کوردێکەی ئەڵێ یاخود مەسەن لە تەمەنێکی گەورەترا پێزان کە مەسەن سێرەکە مناڵە چاوی لە شت نییە یاخود سەیری دایکەکە ناکا یان سەیری باوکەکە ناکا یاری بۆ ئەکەم پێ ناکەنێ هین نییە یانی هەستەکەی مناڵە تەرکیزی شتێک نییە. بەڵێ شتێک تەواو نییە لەبەرەوە لەو کاتە ئەتوانێت تەشخیس بکرێت. باش باسی نیشانەکانمان کرد لە مناڵیە با یەکسەر باسی نیشانەکانی گەورەکەش کەین ئەوان چۆن هەستی پێ ئەکەن وردە وردە یان لەپڕ شتێ دروست ئەبێ؟ زۆری ئاوی سپی وردە وردە دەرەکەوێت باش. یەکەم جار هەستەکەن چاویان کز ئەبێت بەڵێ. ئایا ئەم کزبوونە بۆ دوورە زۆری کات بۆ نزیک کەمترە هەندێک کەسیان سەیرەکەی ئەڵێ لە ناتوان بچمە بەر هەتاو یاخۆ ناتوانم شان بچمە دەرەوە کە ڕووناکیەکی زۆرە یا لە چاوم چاوم لە هیچ نابێت ئەمەیان نیشانەیەکی کەیە یاخۆت هەندێ ئەڵێن یعنی مەسەلەن هەستەکەین ڕەنەکان وەکو جاران نین مەسەلەن سوور و شین و ئەمە تێری جارانی نەماوە کە ڕەنەکە گۆڕاوە وەکو جاران نییە ئەمەش نیشانەیەکی کەیە لە لەوەی کە لەوانەیە لەوانەیە ئەو کەسە تووشی ئاوی سپی بوو یان هەر جۆرە نەخۆشیەکی تر. ئازاری هەیە؟ نەخێر هەندێ جۆر نەبێ کە ئەوەیە کە مەسەن باوە لای خەڵکە ئەڵێ ئاوی سپی بوو بە ئاوی ڕەش ئەوە نییە ئەو تەنها جۆریان کە ئازاری هەبێ ئەوەیە ئەوەشیان دەگمەنە زۆر زۆر نییە بڵام هەموو جۆر ئاوی سپێ بێ بە ئاوی ڕەش یاخۆ تۆ هەموو ڕۆژێ مابینی کەمتر ئەبینرێ ئەم شتانە. سەرێشە، بێتاقەتی؟ نەخێر ئەو شتانە هیچی دروست ناکات مەگەر ئەوەیە بڵێی کە شت نابینێ ئەو کەسە خۆی بێتاقەت بێ گینا بڵێم ئەمە بێتە هۆی ئەوەی سەری بێشێ بێتاقەت بێ یاخۆد بیەشێ چاوەکە هیچ شتێ دروست ناکات لەو باش شتانە. بە نیسبەت ڕێگەی تەشخیس کردنەکەی چۆن تەشخیس ئەکرێت ئەدۆزرێتەوە ئاوی سپیەکە ئێوە وەکو پزیشکێکی چاو چۆن 100% تەئکید دەبن و قەراری چارەسەرەکەی ئەیەن؟ زۆری ئەو کەسانە چارەسەرەکەی ئێستا گۆڕاوە وەکو جاران نەماوە شتێکی باو هەیە ئێستاش هەندێک کەس باسی ئەکەن وەڵا ئەبێ ئاوە سپیەکە پڕ بێتەوە ئینجا نەشتەرگەری بۆ خەڵک زۆر ئەو بکەین شتە ئەڵێ بەڵێ. ئێستاش زۆر ئەوترێ ئەو شتە زۆر ڕاست بوو بۆ ئێستا نا بۆ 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 20 ساڵ نەشتەرگەری لەوە پێش جاران کە ئەکرا بۆ پانزە ساڵ لەوە پێش باش مامەوەتەی ئامێری phaco داهاتووە باش ئەوەتەی خەڵک زیاتر پێویستی بە چاوێتی تەکنەلۆجیا بەقوەتر بووە بەڵێ ئەبێت لە ڕادەیەکی زۆر زۆر نزیکە نەشتەرگەری بۆ ئەنجام بەرێ. مانای ئەوە نییە کە تۆ چاوت شەش لەسەر نۆ بینی ئاوە سپی و نییە و پێویستە بە نەشتەرگەری نییە. هەڵێبژێری ئەو کەسە ئایا ئیشی چییە؟ ئایا زۆر پێویستی بە چاوێتی؟ ئایا زۆر ئیزعاجی کردووە یاخود ئیزعاجی نەکردووە؟ بە پێی ئەوە تۆ قەرارەیت ئایا ئەمە نەشتەرگەری بۆ ئەنجام بەی یاخود بۆی ئەنجام نەی. یەکێکە مەسەلەن زۆر زۆر دانەبەزیوە چاوی هەر لە ماڵەوەیە هیچ ئیشێکی نییە هیچ خوێنەواری مەسەر نییە یاخود خوێنەواریەکی کەمی هەیە یان هیچ ناخوێنێتەوە ئەم کەسە درەنتر پێویستی بە نەشتەرگەری هەیە وەک لە یەکێک مەسەلەن شۆفێرێکە هەموو ڕۆژێ مەسەلەن بڵێین لە ڕێی کەلاریەتەوە ڕوات یاخۆ لە ڕێی ڕانیە هەرچی شارێ بێ ئای مەخسەمان لەوەیە ئەچێتە دەرەوەی شار یاخۆ تەکسیەکە لە ناو شارە دایمە شۆفێریەکە ئەچێتە بەرەتاو یە تۆڕە ئەمە زۆرتر پێویستی بە چاویەتی وەک لە یەکێکی کە. دەست و چاو خۆشە با پەیوەندیەکان وەرگرین ئامینە خانمان لەگەڵە لە کەرکوکەوە فەرموو ئامینە خان. سلام علیکم. علیکم السلام دادە گیان. خۆش بی سەلامەت بی من بەخێراتنی میوانەکەت ئەکەم زۆر. سوپاست دەکەین. سەلامەتی گیان. تەقریبەن مانگێک ئەبێ بەڵێ. بەیانی زوان هەڵەسم سێرەکەم هەردوو چاوم ئیتر ئاوساوە یانی هەر چاوم سەرۆ و خوارەوە ئاوساوە باش. ئاوسانێکی بەد یانی زۆر دیارانێ. بەڵێ. باز لە جارێکی وەکو بڵێی تەشەنوجێکیشی لەگەڵایە. باش. خورانن بینین هیچ شتێکت تێک. نا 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 بینینم خۆ قەیناکە ئەوە قصر نظر و بعد نظرێکم هەیە ئەوە عەینەکم هەیە بەس ئەم ئاوسانە شتێکی تازەیە لای من. ئەگەر کاک تۆ پرسیاری هەیە خۆتوانی پرسیاری. تەمەنت چەنە ئامینە خان؟ تەمەنم 58 ساڵە. هەچ پرسیارێک هەبێ توانی خۆ تەواو سووربوونەوە نییە؟ نا نا سوربونینی هیچ نیە بەس ئاوسێ ژێر چاوم و سەری چاوم. بەسەر چاو ئامینە خان وەڵام تێینەوە ئیشاڵڵا. سەر چاو مەمنونتان سوپاس. چاوەکەم خوات لەگەڵ. کاک ئەیوبمان لەگەڵە لە سەیسایەقەوە فەرموو کاک ئەیوب. ئەم کاتەو باش بەڕێز ئەم کاتەو باش چاوەکەم. باشی قوربانە بم سپاس بەخێرهاتی دەکەم. میوانە بەڕێزەکە دەکەم. سپاس بۆ جەنابت. سپاس بۆ تۆش وەڵاهی کوڕێکمان هەیە لە چاوی زەعیفە باش. وتم با پرسیارێ لە جەنابی کاک بکەم بزانین چ چی هەیە. چاوی کزە؟ ئەرە وەڵا هەر بۆ لە دایک وایە. تەمەنی چەنە؟ بردومانە بۆ لای دکتۆرێ ماکۆ لە سادق هاوردم بۆ لای دکتۆر کاوێن ئەی جەنابیش ناوم نوسیوە لە پار مانگی شەشی 2019 ئێستاش هەر جوابی تەلەفونەکەیان نەداومەتەوە ئیتر وتم با چەند پرسیارێک لە کاک دکتۆر بکەین سەر پرسیارەکانی چیە کاک ئەیوب گیان تەمەنی چەنە جارێ مناڵەکە و. وەڵاهی ئەوە نزیکەی دوانزە ساڵێکە. باشە بینینی و شتی تەواو نییە؟ وەڵاهی بینینی زوو کە بڵێن بردمەتە لای دکتۆر ئەڵێ سگمایە ئەبێ هەتاوەکو 19 ساڵ عەینەکی لە چاوا بێت لە دوای باش 19 ساڵ ئەبێ لێزەکی بۆ بەکار بێنی. باش. ئەرە وەڵا ئیتر بزانم ڕێنمایی دکتۆر چییە و چی ئەفەرموێ ئێمە لە خزمەتی ئەبین. هیچ پرسیارێ هەیە کاک تورکان؟ بەسەر چاو کاک ئەیوب گیان وەڵام تێینەوە ئیشاڵڵا. سوپاس بۆ خوات جەناب لەگەڵ و چاوەکەم سوپاس مەمنونم دەکەین عەزیز. چاوەکەم چاوەکەم. کاک محەممەد لە ڕانیەوە فەرموو کاکە محەممەد. باشی دکتۆر گیان؟ باشی چاوەکەم سوپاست دەکەین. باشی بەڕێزی سوپاس. ئەرێ زەحمەت نەبێ من هەر بەم یانێکی زۆر کەم تەماشای مۆبایل کەم هەر بەش بە حیساب بە دوو سێ سانیە ئێستا بەرامبەر شاشەی تەلەفزیۆن دانیشتوم ناتوانم هیچ شتێک بخوێنمەوە چاوەکانم تێک ئەهاڵێ. ماوەی چەنە وای؟ بەخوای تەقریبەن نزیکی دوو سێ مانگە وا بەخۆم ئەکەم. تەمەنت چەنە کاک محمد؟ دە 40 ساڵم براکەم. پرسیارێ هەیە کاک توی گیان؟ شەکرەیە؟ شەکرە و نەخۆشی هەیە هیچ؟ نەخوا بە زیادە نیمە. باش یانی بەس ئاسی ئەی سارە شت لێ خوڕیت؟ بەڵێ. کێشەو هەیە لە سەیارە لێ خوڕینا؟ نەوەڵا بەس هەر یانی بە دوو سانیە تەماشای شاشەی مۆبایل کەم ناتوانم ئەو شاشەی تەلەفزیۆن بخوێنمەوە نوسراوەکانم لێ تێک دەهاڵێ. باش پرسیاری لێ نییە کاکە تۆفیق بەسەر چاو کاکە محەممەد گیان وەڵام تێینەوە ئیشاڵڵا باشە برا چاوەکەم. خوات لەگەڵ. کاکە پێشڕەو لە سلێمانیەوە فەرموو کاکە پێشڕەو گیان. ئێستا فەرموو چاوەکەم. گیانی من ئەلو کاکە پێشڕەو گیانی من گیان گوێمان لێتە فەرموو. ئەی لە خزمەتم وەڵا پرسیارم هەبوو بۆ چاوم. فەرموو چاوەکەم. ئەی باش ئەم کاتەو باش. ئەم کاتەو باش. ئەم کاتتان باش. کاکە پێشڕەو گیان گوێمان لێتە فەرموو چاوەکەم. زۆر سوپاس چاوەکەم سوپاستەکەم. وەڵایی منیش هەر بەخێرهاتنی میوانە بەڕێزەکەتان ئەکەم. سوپاست دەکەین. چاوی ماچەکەم سوپاستەکەم. وەڵایی منیش بۆ بۆ چاوم وتم دابەزیوە بەڕاستی پێنج شەش ساڵێکە لە خۆیەوە ئیتر نازانم هەر تەمەنیشم بۆ 35 ساڵێکە. بەڵێ. ئیتر نازانم بۆ هەستەکەم هەر بەتەماشم بچم بۆ لای بەڕێزیان. باشە دابەزیوە یەعنی چی؟ بینینت باش نییە؟ ئێواران زیاتر هەر هەستم لە شوێنی زینە ڕووناکە بڵێن بۆ نمونە بە ئیتر چۆن ڵێ ها بە تاریکی تۆزێ ئیزعاجم. خوێندنەوە شتت تێک چووە؟ ئا بە تاکید خوێندنەوە شوێنی شتی ورد ناخوێنمەوە بەڵێ. ئەی لە دوورەوە؟ ئەوە لە دوورەوە هەر ژێرنووسکراوەکان هەر ناخوێنم ژێرنووسکراوی بۆ نۆت تیڤی. ئەنی مەسە سارە شت لێ ئەخوڕیت؟ بەڵێ بەڵێ عەیبم نیە کێشەو نیە لەوانە مەبەستم لە شتی دوورە. بەڵێ بۆ دوور کێشەم نیە بۆ دوور شت کێشەم نیە بەڵام بۆ ها بۆ ژێر نووسراو بۆ کتێب ئەبێ بە عەینەک بەکار بێنم ئەرەوەڵا. پرسیارمان نیە مام موراد. بەسەر چاو کاکە پێشڕەو گیان وەڵام تێینەوە ان شاء اللە. خوات لەگەڵ. کاک توی گیان با جوابی ئەم چوار پەیوەندیە بەینەوە بێن سەر ئامینە خانەوە بە 58 ساڵە. بەڵێ. ئەڵێ بەیانیان هەڵەسم هەردوو چاوم ئاوسێ ئەمە نیشانەی چیە و چی بکا چۆن ڕێنمایی ئەکەی؟ لەم کەسانەیا زیاتر چۆن ئەڵێ ئەمانە بەوەی تەمەنێکەوە ئەمە دروست ئەبێ ئەم بڵێن ژێر چاوەکان یاخۆ سەری چاوەکان خۆتان ئەزانی هەمووی پێستە ژێر پێستەکە چەوری تایە باشە ئەو تەبقاتی پێستە لە هەندێک شوێنە زەعیفە بێت توانین ئێمە پێڵێن وەکو septum یانی چۆن ئەڵێی تەبەقەیەکە وردە وردە زەعیفە بێ ئەو چەوریە زیاتر یەتە دەرەوە بە تایبەتی ئەمە لە بەیانیانە لە ئەمانەیە زۆرترە شکۆ کەسە نووسووە بە لەوانەیە بە سەریا بنوێ زیاکات یاخود هەندێک جار بەهۆی نووسنەکەەوە خۆتە زانی لەش هەمووی شلە بێتەوە ئەمیش لەگەڵەوە هینەبێ لەو حاڵەتانەیە تەنها هەرەوەیە کە هەڵەسێ بە ئاوی سارد بیشوات جوان جوان دەموچاوی بشوات شوانیش پێش نووسن هەرچی کرێمێ بێت کرێمێکی دەموچاو بێ بەس یانی شەرت نیە بڵێین طبی بێ هەرچی کرێمێکی بەس هینی دەموچاو بێ ئەمانەی پێ چەور کا بۆیە پێستە تۆزێ چۆن ئەڵێی توند بێتەوە و بگەڕێتەوە ئاستی خۆی ئەگەر زۆر زۆر بش ئاوسێت و زۆر زۆر لای ناشرین بێت توانێ نەشتەرگەری جوانکاری بۆ ئەنجام بدا. نەخۆشی گورچیلە دەوری نیە ترسی نیە لەو حاڵەتانە؟ عادەتەن نەخۆشی گورچیلە هەموو کاتێ وان. ئەوە نیە بەس بڵێی بەیانیان وایە. بەیانیان وایە و ئێواران وایە دوای نەخۆشی گورچیلە زیاتر ژێر چاوەکانە باشە. ئاوسایەکەی زۆر زۆر زیاترە یەعنی باشە. و لە پڕیش و بەپێی کاتیش ئەگۆڕێ شتەکان. دەست و چاوە خۆش بێت کاک ئەیوب باسی چاوی کرد ئەو مناڵەی چاوی کزە دوانزە ساڵە بەڵێ. پێیان وتوە عەینەک بەکار بێنێ تا 18 19 ساڵ و دوایی لەیزەر. بەڵێ مادام پێیان وتوە بەکاری بێنێ دوو ئیحتیمالێ یاخۆ تۆتانێ دوور بی بڵێ نزیک بینە باشە. یاخۆ ئەستیگماتیزمی هەیە کە باشە. دوو جۆرن لە دەرەجەی چاو باشە. من نازانم کامیانە چونکە تەمەن واهی تا فەحس نەکرێ ناتوانم تا ڕاستە. فەحس نەکرێ عادەتەن ئەمانە تا ئەو داوای 18 ڕێنماییەکە ساڵ بەڵێ عەینەکەکە زەرورە لەم کاتەیا تەبعەن. ئەبێ عەینەک بکا ئەبێ عەینەک کا باشە. شتێکی هینە لەبەرەوەی بەردەوام بۆی بێت. چاوەکە یەکەم دانەبەزێ زوو باشە. زوو دووەم بۆی تووشی تەمەڵی نەبێت باشە. چونکە ئەگەر زوو زوو دابەزێ و دەرەجەکەی زۆر زۆر بێت دوای هەشت ساڵیش هیچی بۆ ناکرێ سوودی لێ نابینی. سوودی لێ چونکە نابینێ زۆر ئەگەر مناڵ هەیە کاک دکتۆر بەڵێ. خۆیان یانی بە جدی خۆت زانی مناڵ تەمەنەکەی ئەم لەوانەیە باش بێت دوانزە ساڵ بەس من بە عام پرسیارەکە ئەکەم بەڵێ. چوار ساڵ و پێنج ساڵ و ئەمانە زۆر فڕ ناڕەحەتە فڕی ئێ بەڵێ زۆر وایە. زەرورە کەواتە لەو تەمەنانە بەکاری لەو بێن. تەمەنانە زۆر زۆر زەرورە حەتا چوار ساڵ و پێنج ساڵ تۆ گەر هەوڵیان لەگەڵا بیت یەکەم دوو سێ مانگ زۆر زۆر ناڕەحەتە ڕەحەتە وایە. بەڵام هەرەوەنە مناڵەکە ڕاهاو بۆ ڕاستە. عەینەکە خۆی مێشکی مناڵەکە حەزی لە داوای عەینەکەکە ئەکات بێت چونکە چاوی ئینجا ئیسراحەت ئەکات. هەستەکەی بێ عەینەکەکە تەحەمول ناکا ڕاستە. خۆی کە بەیانی هەڵەسێ بە شوێنی ئاگەڕێ یەکەم ڕاستە. شت بە شوێنەوە ڕاستە. ئاگەڕێ تا ڕایە لەگەڵە بەڵێ. لەبەرئەوە دایک و باوکە بێ خۆیان دانێن کە عەینەکە نوسرێ بۆ مناڵەکە باشە. ئەیشکێنێ ونیەکا فڕێیە تا ماوەیەک هەرەوەنە ڕاهاو لەسەری موشکیلەی نامێنێ لەگەڵیا. بە نیسبەت لەیزەرەکەوە فعلا دوای ئەوە تەمەنە ئەتوانێت لە لەیزەرەکە دوای بەکار 18 بێنێ؟ ساڵیەوە توانی لەیزەری بۆ بەکار بێنی ئەگەر بۆی ببێ ئەویش چونکە لە بە دوای فەحس 18 کرێتەوە. ساڵەوە ئەبێ پشکنینی بۆ باشە. بکرێ هەندێک کەس هەیە هەر خۆی یانی لە زگماکیەوە بۆی نابێت لەیزەر ڕاستە. لەبەرئەوەی گلێنەی تەنکە یاخۆ شێوەی چاوی بە جۆرێکە هەندێکیش بۆیە بێت دەتوانێت ئەوسان لەیزەری لا بەڵام پێش لە 18 ساڵ هەندێ هەندێ هینی زۆر زۆر دەگمەن نەبێت کە دەتوانین لەیزەری بۆ بکەی بەڵێ. عادەتەن لەیزەر بۆ مناڵ ناکرێ. شتێکی باو هەیە لە ناو خەڵکە حەزەکەم هەچەنە لەوانەیە پەیوەندی بە تەوەری بەرنامەکەمان نەبێت فعلا بەکارهێنانی لەیزەر بە شێوەیەکی غەڵەت دەبێتە هۆی لەدەستدانی چاو کوێر بوون لەو کەسانی کە بۆی نابێت هەموو شتێک لەوانەیە بێتە هۆی لەدەستدانی چاو هەموو هەموو شتێک. یانی بە تایبەتی لیزەر باسی وا کەن هەندێن بەسەڵێن ئێ وەکو پزیشک ئەڵێن ئەمە بۆ تۆ نابێ هەیە هەر داوا ئەکات هەر واز ناهێنێ ئەڵێ هەر ئەمەیە زۆر جار شەرت نییە بێتە هۆی لە دەستدانی چاو یانی لێزەر یەک مشکلیکەی هەیە مەسەن تۆ کەسی کە بۆی نابێت مەسەن کەیکا سەیرەکەی دوای ساڵەیە تۆ چاوی زەعیف بۆ تۆ جارێکیکە چی ڕۆیا دەرەجەکە ئەگەڕێتەوە بەس بڵێم من ئەم لەیزەرە چاوەکە کوێرەکە بزەبت بزەبت واهی ناڵێم هیچ شتێ ڕوونایە خۆت پزیشکی وەکو ئێمە زۆر باشە زانی ڕوو ئەیا بەڵام دەگمەنە یعنی لەیزەر بە شێوەیەکی گشتی یەکێکە لە نەشتەرگەریە زۆر سەرکەوتووەکان بەڵام هەموو کێشەی جۆرە خۆشی هەیە. نەشتەرگەریەک حەبی پاراسیتۆڵ چەند ڕاست سەلامەتە هەموو بەڵام خەڵک زەرەری ئەڵێ خۆی هەیە. لەوانەیە کە بیخۆی پەڕێتە بۆریە ناسە بکوژێت یعنی شەرت نییە هەموو شتێ بڵێی وەڵا ئەمە زۆر سەلامەتە ئیتر هیچ شتێ ڕوونایە هەموو شتێ هەموو شتێ واردە ڕووبا ڕاست. بەڵام بە شێوەیەکی گشتی سەلامەتە بەس ئەگەر بۆی ببێ بەو شێ بەو هۆکارە نەک بڵێم بۆی نابێت و تۆ بە زۆر هەر هەر بە زۆر بۆی بکرێ. دەست و چاوو خۆش بێت. بە نسبەت کاک محەممەوە ئەڵێ سەیرکردنی مۆبایل و تەلەڤزیۆن و شت دوو سێ مانگە بێتاقەتی ئەکا. بەڵێ. بەڵام بۆ دوور سیارە لێ خڕین و ئەمانەی کێشەی نییە. بەڵێ کاک محەممەد سەروو چل ئەڵێ 48 ساڵم. بەڵێ. عادەتەن ئەوە حاڵەتێکە پێیان presbyope یاخۆ نزیک دووربین ئیتر وردە وردە بۆ نزیک تێکەچێت. باش. ئەم حاڵەتە بەپێی مرۆڤ فەرق ئەکات. بەڵێ. عادەتەن زۆری زۆری کەس لە سەرو 40 ساڵەوە ڕۆیە هەندێ کەس هەیە لە سەرو ژێر چلیشەوە ڕۆیە هەندێکیش هەیە بۆ سەرو 55 یش یاڵا تووشی ئەمە ئەبێ بەس زۆری کەس لە بینی 40 بۆ 45 وایان لێ کە لە نزیکەوە شت نابینن پێویستیان بەوە بێ کە چاویلکە بەکاربێنن لە حاڵەتی کام حەمای بێ چاویلکە ئەبێ فەحس کات و بەکاربێنێت پێویستی فەحس کا و چاویلکە بەکاربێنێ بۆی بتوانێت سەیری شاشەکە کا ئینا بە واهینەکان ناتوانێت سەیری هیچ بکا. دەست و چاوت خۆش بێت کاک پێشڕەو باسی هەمان شتی کرد ئەڵێ چاوم دابەزیوە حەزی لە ڕووناکییە هەمان شت بۆ دوورەکە عیبی نییە بۆ نزیکەکە ئەمیش هەمان ڕێنماییەکەی کاک پێشڕەو لەوانەیە تەسەورەکەم لەوانەیە مەسەن یان ئەستیگماتیزمی هەبێ یان جۆرە دەرەجەیەکی کێ هەبێت چونکە ئەڵێ من 35 ساڵم لەو حاڵەتانەیە مەسەن هەمان شت دەبێ چاویلکە بکات شەرت نیە چاویلکەکەی بە بەردەوام لە چاوا بێ بەڵام ئەبێ بەو کاتانە لە چاوی بکا مەسەلەن کە سەیری تەلەفزیۆنەکا یاخود کە سەیری مۆبایلەکا لەو کاتانە بیکاتە چاوی بۆی چاوی ئیسراحەت بکا. دەست و چاوت خۆش بێ پەیوەندی ترمان لەگەڵە کاک باقی لە سلێمانیەوە فەرموو کاکە باقی. ئەلو. فەرموو چاوەکەم. ئەم کاتەت باش. چاوەکەم. ئەلو. فەرموو کاکە باقی گوێمان لێتە. وەڵایی من بەیس بە چاومەوە. بەڵێ. لە نزیکەوە بڵێن لە نزیکەوە شت تێکەڵاوەکە شتی ورد ژمارەی مۆبایل و ئەوانە. بەڵێ. بەس لە دوورەوە ئەلۆ. گوێمان لێتە کاکە باقی گیان قسەمان بۆ بکە. لە دوورەوە عەیبم نییە بۆ دووری بەس بۆ نزیکی بۆ نزیکی بڵێن چاوم شت تێکەڵاوەکە نووسینی ورد و ئەوانە. بەڵێ. وەکو ژمارەی مۆبایل و ئەوانە شتێک ڵاوەکە دووەمیش هەتا وەڵام پەیوەندی بە بەرنامەش نیە دەمارەکانی ملیشم ئازاری درمان دەماری ملم زۆرە دەماری ملم شەوانە خەوم لێ ناکەوێت. باش کێشەی ترت نەبوو کاکە باقی؟ نەوەڵا بەس ئەوەیە. سەری لێ نییە. بەسەر چاو کاکە باقی گیان وەڵام تێینەوە ئیشاڵڵا. خوات لەگەڵ. شێخ جەلالمان لەگەڵەیە لە خەلەکانەوە. فەرموو کاک جەلال گیان. کاک جەلال. بەڵێ کاکە. فەرموو یا شێخ گیان فەرموو. کاکە بەخێرهاتنی میوانە دکتۆری دەکەم. زۆر سپاس دەکەین. کاکە ئەمن بەرە ئەمن چاوم بەیانیان زۆر قورس هەڵدێ دەبرژێتەوە ئاوێ دەکا. بەڵێ. بەڵێ قوربان چاوم وەکو پێتان دەڵێم کێشەیەکی هەیە بەیانیان دەخورێ و دەشبرژێتەوە سووریش دەبێتەوە ئاویش زۆر دەکا. بەڵێ. ئینجا نازانم کێشەکەی چیە. تەمەنت چەنە کاک شێخ جەلال گیان؟ وەڵا تەمەنم 65 ساڵە. باش عەینە کوشتێ نییە؟ عەینە کوشتم نیە و چاویشم زۆر بە حوکمە بێ حوکم نییە. باش ئیشی چیە؟ ئیشی چیە کاک شێخ جەلال گیان؟ بەرێ؟ ئیشی چییە؟ وەڵا ئیشم هیچ نییە هەر دانیشتنە و تۆ لە زرعات و مرعات شتوە دەکەم کەمێک ئەویش. باش عەینەکم نییە. بەسەر چاو کاک شێخ جەلال گیان وەڵام تێینەوە ئیشاڵڵا. چاوەکەم خوات لەگەڵ. کاک دکتۆر گیان بە نیسبەت کاک باقیەوە پێشوی باسی چاوەکەی کەین تەبەن من وەکو اختصاصەکەی خۆم وەکە نەخۆشە فعلا هەندێک کەس کە کێشەی فقراتی ملیان هەیە کێشەی چاویشیان بۆ دروستە بێ هەم ئەڵە چاوم قورسە ئازاری هەیە. ئەی بەستیتەوە بەوە یان تۆ چی ئەڵی بۆ چاوەکەی؟ خۆی ئەوەی کە باسی کرد وتی لە نزیکەوە وەک خۆی کاک محەممە وایە باشە، ئەوە لەوانەیە پێویستی بە عەینەک و پێویستی بە چاویلکەیە. مەسەلەی ئەوەی دەماری ملی جاری وایە فەقەڕاتی مل وەکو ئەوە دروستەکە بەڕێز ئێمە باسی نەخۆشمان زۆرە وا بینین. قورسییەکی زۆر لە چاوە دروستەکە هەستەکە سەری ئێشێ چاوی ئێشێ هەمووی ئازاری چونکە هەیە. چاو بە دەگمەن ئازاری هەیە بەڵێ خۆی وانیە؟ بەڵێ خۆی خۆی ئەوەیە ئازاری زۆر جار یانی بە عەکسەوەیە ملەکەی یاتە ملەکەی یاتە چاوەکە چاوی. نەک چاوەکە بیاتە ملەکە. زۆر باشە کاک باقی بۆیە لەگەڵ ئەوەی کە چاوەکە و حەلکەی ئەگەر پشکنین کەیت و چاویلکە بکەی پاشان ئەبێ فەحسێکی ملێ کەی بەڕاستی لەوانەیە کێشێکی فەقەراتی مل هەبێ پێویستە سەردانی پزیشکێکی ئێسک و شکاوی یان مێشک و دەمار و فەقەرات کە ئەبێ ئەشعە بۆ بگرن و ئەو کاتە دەرەکەوێ ئەگەر ئەو ئازاری ملە فعلا تەسیری کردوتە سەر چاوەکانی یان نا بەنیسە کاک شێخ جەلالەوە بەڵێ باینەن ئەوە چاوی قورسە و ئاوەکات و سوور ئەبێتەوە ئەو کێشەکەی چییە؟ ئەو کێشەکەی کاک جەلال زیاتر لەوە ئەچێتەوەی کە باسیەکە وشکی چاوی هەبێ چونکە تەمەنی 65 ساڵە و زۆری لەناو زەرعاتایە کەواتە زۆر ئەچێتە بەر هەتاو باش یەتۆڕە لەو حاڵەتانە هەر دەتوانن هەرچی بڵێن قەترەیەکی فرمێسک بێت نامو شوێنەی فرۆشتن خۆی و چای وشک زەرەری نەبێتەوە نییە بەڵێ بەڵێ هەر بڵێ قەترەیەکی فرمێسکم بەنێ باش ئەو قەترەی ڕۆژی دوو جار سێ جار بە تایبەتی بەیانیان کە لە خەو هەڵەسێ باشە یەک دوو قەترە بکاتە چاوی تری ئیسراحەتەکە و مشکیلەی نامێنێ. دەست و چاوت خۆش بێت. پەیوەندی سەرە ترمان خۆش. لەگەڵە کاک سەڵاح لە بانی خێڵانەوە. فەرموو کاکە سەڵاح. ئەم کاتە باش. ئەم کاتەو باش کاکە سەڵاح گیان. ڕێز سڵام بۆ کاک دکتۆریش هەیە. زۆر زۆر سپاس. بەڕێزی چاوەکەم فەرموو. وەڵی من نەخۆشی خۆیمی خۆی مەوعیدێکم هەبوو مەوعیدی مانگی چوار لەو ساتەوەی تر ئەم کرۆنا و مرۆنایە تیا تەلەفون و شتیان بۆ نەکردووم. کێشەکە و چیە کاک سەڵاح گیان؟ وەڵایی من نەخۆشی خۆیم ئەوە دەوری حەو هەشت ساڵە خۆشم و خێزانیشم. بەڵێ. وەڵایی چاوم ئەبوایە مانگی چوار هینم بکردایە تۆ. ئەخە کێشەی چیە چاوت نەخۆشیەکەی چیە؟ وەڵا چاوم ساتێ زۆر ڕمڵەکە زۆر چاوم تەواو نییە. زۆر تەڵخ بووە خۆی ئەبوایە مانگی چوار. یانی جارێ سەردانی و نەکردووە بڵێین تەشخیسی کردبێ؟ بەڵێ. سەردانێ کردووە پێش مانگی چوار؟ نە وەڵا نەم کردووە ئیتر ئەم وەزعی کرۆنایە پێ ها ئەوانیش تەلەفونیان بۆ نەکردم ئەبوایە مانگی چوار تەلەفونیان بۆ بەسەر بکردایە. چاوە بۆ حەلەکەیم هەر لە فەیسبووکیش یەکێکی تر ئەو پرسیارەی کردووە ئێستا وەتان بۆ حەلەکەیم بەسەر چاو وەڵامتان ئەی ئەیەنەوە. دە باشە زۆر مەمنون بم. چاوەکەم کاکە سەڵاح گیان خوات لەگەڵ. دە باشە خوا. خوات لەگەڵ. کاک دکتۆر گیان پەیوەندی هەر لە فەیسبووکیش هەمان پرسیاریان کردووە خۆی تۆزێ ئەم وەزعی کۆرۆنا و شتە بەڕاستی نەک لای ئێوە لای هەمومان تۆزێ وەزعەکەی تێگاوە ئەڵێ مەسەلەن ئەبوایە پەیوەندیمان پێوە بکەن پەیوەندیان پێوە نەکرد ئێستا چی بکەن ئەو کەسانە سەردانن سەردانتان بکەن تەلەفۆن بکەنەوە بۆیان دانێنەوە وەختی تازەیان بۆ دانێنەوە بانیان بەعزە معلومات و شتێ بەڕاست لە مانگی سێ و چوار و تەقریبەن پێنجیش خۆتەزانی داوامێکی وایی نەبووە لە هیچ لە کلینیکەکانە. لەبەرئەوە هەموو سەرەکان واهی لێ ئەبێت هاتووە تەلەفۆن نەک کەن لای و ئێمە سەردان کەن. ئەبێ سەر تەلەفۆن کەن و سەردان کەنەوە. دەست و چاوە خۆش بێت. نا بەسەر چاو. باسی هەر لەسەر باسی ئاوە سپیەکە باسی نیشانەکانیمان کرد هۆکارە ترسناکیەکان کامانەن کامانەن ئەو کەسانە کامانەن کە لەوانەیە تووشی ئاوی سپی بن ئایا هۆکارێکی خۆمانی شتێکی خۆمانی لێ پارێزین یان هەمومان معرەزین کە توش بین؟ هەموو کەسێ معرەزە توشی ئاوی سپی بێ شتێ نیە بڵێم بیکە یان مەیکە چۆن ئەڵێیت قەت توش نابی هەموو کەسێ معرەزە توش بێ بەڵام هەندێ هۆکار هەیە مەسەن لەوانەیە بێتە هۆی ئەوەی کە لە پڕ زیا بێت ئەو ئاوە سپیە مەسەن یەکێک لەوانە وشکی لەشە دایمەن ئەبێ ئەو کەسە هەوڵ بات ئاو زۆر بخواتەوە بۆی وشک نەبێتەوە چونکە وشک بوونەوە یەکێکە لە یاریدەدەرەکانی کە بێتە هۆی ئەوەی کە زووتر ئەو ئاوە سپیە دروست بێ یەکێکی کە کە زۆر زۆرە لەم زەمانەیە نەخۆشی شەکرەیە ئەگەر تۆ شەکرەکە کۆنترۆڵ نەکەیت معڕەزی بۆی زووتر ئاوی سپی دروست کەی وەک لە یەکێکیکە کە شەکرەکەی کۆنترۆڵەکە ئەمەش یەکێکە لە هۆکارەکان خواردنی تەندروست بۆ هەموو بەشێک لە چاو باشە نەک هەر بۆ ئاوی سپی بۆ تۆڕەی چاو باشە بۆ دەماری چاو باشە ئەمانە شتە گرنگەکانن کە ئەبێ بکرێت. دەست و چاو خۆش بێت کاک کامەرانمان لەگەڵە لە سلێمانی فەرموو کاکە کامەران. ئەم کاتەتان باش. ئەم کاتەو باش چاوەکەم. دەست خۆشی بەرنامەکەتان لێ ئەکەم. سوپاست دەکەین. بەڵێ وەڵا پرسیارێکم لە دکتۆر هەیە. فەرموو. من هەردوو چاوم ناقس دە بە ناقس دەیە. بەڵێ. جا ئێستا چووم بۆ لای دکتۆر ئەڵێ ئەبێت عەدەسەی لاسیقە بۆ دانێن ئایا زەرەری هەیە زەرەری نییە؟ باش هەر ئەمەنە؟ بەڵێ براکەم. تەمەنی؟ تەمەنێ چەنە کاک کامەران؟ 35 ساڵ. چەند؟ 35 ساڵ. باش پرسیاری ترمان نییە؟ بەسەر چاو کاک کامەران گیان ئیشاڵا وەڵام تێینەوە ئیستا. خوات لەگەڵ چاوەکەم. هەتا پەیوەندی تر حازرە بێت وەڵامی بینەوە. کاک کامەران ناقسدە بە ناقسدەی هەیە بەڵێ هاوێنەی لکاو هۆی خۆی پێڵە عەدەسەی لاسقەیە توانێت دابنرێت باشە هاوێنەی لکاو ئەبێ زەرەری زۆر هەیە زۆر پرسیارەکەی بەڵێ ئەوە. بەڵێ لەوانەیە زەرەری هەبێ ئەگەر خۆی ئاگای لە خۆی نەبێت باشە لەم حاڵەتەیە هاوێنەی لکاو بێ زۆر پاکوتەمیز هەڵگیرێت باشە مەسەن کە کڕیت بڵێین ئاوێکی تایبەتی لەگەڵایە قوتوی تایبەتی خۆی لەگەڵایە ئەبێ ئەم شتانە تۆ وەکو ناوی خۆ بیرە نەچێتەوە کە بیپارێزی. دەریێنی ئەیخەیتە ناو ئاوەکەی خۆیەوە باشە. نابێت بچیت دەری بێنی وەڵا کەوتە عەرزەکە بچی بە بەلوعە بیشۆیتەوە و ئاوی تایبەتی. بیخەیتە ناو هینێکی کەوە باشە. زۆر کەس ئەم شتانە ناکەن کە هاوێنە بێتە هۆی ئەوەی التیاب بکا چونکە هاوێنە تۆ ئەنی ئەنوسێنی بە چاوەکە خۆیەوە کە ئەنوسێ بەو چاوە خۆیەوە بە ئاسانترین شێوە بەکتریایە کە توانێ بێتە ژوورەوە بێتە هۆی کە بێتە هۆی التیابات و حەتا لەوانەیە چاوەکەش لە دەست بەی بەڵام ئەوەیە ئەبێ ڕێنماییەکان جوان جێبەجێ تەتبیق. بکا بە جوانی بۆی هیچ ڕوونایەت تۆ گەر جێبەجێی نەکەی وەکو سیاقەت وایە هەموو شتێکی تر ئەبێ زەرەری بۆ ئاگاو بکەن لە خۆو ڕاست. بێت تۆ بچی لە سوور بیت دەعمەکەی ڕاست. وەکو ئەوە وایە. دەست و چاو خۆش بێت. کاک فەهمی لە سلێمانیەوە فەرموو کاکە فەهمی. ئێوارەتان بەخ قوربان. ئێوارە باش چاوەکەم. بەخێرهاتنەوە میوانە بەڕێزەکانەکەم. سوپاس زۆر دەکەین. سوپاس. قوربان من سوالێکم هەبوو دەربارەی چاوم بەڵێ. سەیری ئەستێرە و مانگ و گڵۆپ و شتی وا ئەکەم بە چواردەورا هەر هەمووی ئەبێ بە گڵۆپ دە دوانزە گڵۆپ دروست ئەبێ ئەستێرەکانیش باش. هەروەها. باش. لە دووری شۆ زەلام ناناسم بە بێ عەینەک. باش. ئایا هۆکارەکەی ئاوی سپیە بەقوربان؟ بەڵێ. ئەوە پرسیارەکەم. تەمەنت چەندە کاکە فەهمی؟ وەڵا قوربان دەوری 60 ساڵە. باشە عەینەکە نییە؟ بەرەوەڵا عەینەکیشم هەیە بەبێ عەینەکە کە بە عەینەکەکەشەوە سەیری مانگەکەم ئەبێ بە هەر چواردەوریا ئەبێ بە مانگ یا ئەستێرە دە دوانزە ئەستێرە دە دوانزە گڵۆپ دروست ئەکەم. پرسیاری تری لێ نییە. نەخێر. بەسەر چاو کاکە فەهمی گیان وەڵام تێینەوە زۆر ان شاء سپاس. اللە. دەی چاوی منن بەڕێزم. چاوەکەم خوات لەگەڵ. هەتا پەیوەندی تر حازرە بێت کاک فەهمی ئەگەر وەڵامی بینەوە. خۆی جوابی خۆی هەیە ئاوی سپی هەیە. فعلا. بەڵێ ئەوە یەکێکە لە نیشانەکانی ئاوی سپی وەکو باسمان کرد تۆ تەبەقەیە دروستە بێت تەڵخیە دروستە بێت تەڵخە مەسە سەی مانەکەی مان چۆن تۆی بینی تیشکە تیشکی ئەدرەوشێتەوە. ڕۆژە یا لە مان ئەگەڕێتەوە کەو تیشکە یا لە چای تۆ ئەدرەوشێتەوە بڵاو ئەبێتەوە نەجاتی یەک ئەستێرە هەمووی قاچ و قولی هەیە یاخۆ دوو سێ ئەستێرە ئەبینی یەکێکە لە نیشانەکانی ئاوی سپی پێویستە سەردان کە ئەگەر ڕێژەکەی زۆر بێت نەشتەرگەری ئەنجام بدە ڕێژەکەی زۆر نەبێت پێی ئەڵێن ئەڵێن جارێ زۆر نییە و پێویست ناکا نەشتەرگەری بکەی جارێ. زۆر باشە بەتەبعەن من هەر تازە لەسەرەوە یەکێ بوو لە پرسیارەکانم زوو تەشخیصکردن زوو دیاریکردنی نەخۆشیەکە دەوری هەیە بۆ چارەسەرەکەی چونکە مەرجی هەموو جارێ نەشتەرگەری بێ؟ بەڵێ خۆی دایمەن هەموو شتێک کە تەشخیس ئەکرێت مەسەلەن ئاوی سپی یەک شت هەیە لە مەوزوعی ئاوی سپیە کە تۆ تووشی ئاوی سپی بوویت لە کۆتاییە هەرە بێ نەشتەرگەری ئەنجام بیت لە کۆتاییە بەڵام ئێمە زۆر جار مەسەن بەو نەخۆشاڵێن کاکە تۆ توانی ئێستا نەشتەرگەری ئەنجام نەی یاخۆد مەسەن لە سەرەتاکانیا کە کەم بێ ڕێژەکەی مەسەلەن چاویلکەی بۆ نووسیت تا ئەو کاتێک کە تۆ هەست دەکەی ئەم ئاوە زۆر بووە یاخۆد مەترسیەکی هەیە یاخۆد تەئسیر ئەکاتە سەر ئەو کەسە وەکو پێشم وتی یانی ئێمە دایمەن هەوڵ دەین بزانین ئەم کەسە ئیشی چیە چی ئەکا لە ژیانیا چی ناکا هەڵیەبژێرین ئەو کەسەی کە زووتر بۆی ئەکەین وەک لەوەی کە درەنتر بۆی ئەکەین نەخۆشی وا هەیە من تا شەش 24 شەش 36 یش ئەڵێم نەشتەگەری بۆ ئەنجام نایەم نەخۆشی وا هەیە یەک چاوی هەیە تا بتوانین خۆمان دوورەخەینەوە لە نەشتەرگەری بۆ پاراستنی. بەڵام کە مەجبور بووین هەر بۆ یەکەین ئەوە شتێکی جیایە بەڵام مەسەلەن من وەکو باسم کرد ناتوانم بڵێم هەموو کەسێ وەکو پەنجەکانی دەست وایە هیچی وەکو یەک نییە خەڵکێ زۆر زۆر زوو بۆی ئەنجامەین خەڵکێ درەنتر بۆی ئەنجامەین بەس وەکو شێوەیەکی گشتی لە سەرەتایە تەنها ئەوەیە چاویلکەیان بۆ بەکارێنین هەندێکیان قەترەی فرمێسکی تێکەن بۆی تۆزێ چاویان ئیسراحەت کا و تۆزێ بە حاڵ ڕوونترەبێتەوە بەس بۆ ئەوەیە. دەست و چاو خۆش بێت پەیوەندی ترمان لەگەڵە باوکی شوان لە هەولێر فەرموو باوکی شوانە. ئێوارەتان باش. ئێوارە باش چاوەکەم. چۆن قوربان باشی؟ سپاس دەکەین قوربان گیان. قوربان دەتوانم پرسیار بکەم؟ فەرموو. باوکی شوانە فەرموو. ئێوارە باش. ئێوارە باش بەس تەلەڤزیۆنەکەمان بۆ کسکا زەحمەت نەبێ بۆی لە تەلەفونەکەوە قسەمان لەگەڵاکەی. بەلێ بەلێ قوربان. دەی قوربان گیان فەرموو. باوکی شوانتان فەرموو چاوەکەم. زۆر سوپاس مەمنون. قوربان تەمەن 61 ساڵە. باشە. چاوم کە کاتێ چمە بەر تاریکی وەک تیشک وەکو تیشکی ها بچوک بچوک ئەبینم وەکو یعنی وەکو شەرارە وایە وەکو نقطە نقطە وایە ئەمە یەکیان و دووەمین فرمێسک دەکەوێتە چاوم. یانی من هەندێک. فرمێسکێکی گەلێ زۆری هەیە نازانم دکتۆر چ ڕێنماییمان ئەکا. بەڵێ. پرسیارێ لێ هەیە؟ نەخێر. بەسەر چاو زۆر باوکی سپاس. شوانە ئیسە وەڵام تێنەوە ئیشاڵڵا. زۆر سپاس مەمنون. چاوەکەم خوات لەگەڵ. کاک توجیان ئەگەر وەڵامی بێت و چونکە منیش پرسیارێکمان لێ کراوە لە فەیسبووکە حەزەکەم بەڵێ. ئەو پرسیارە. ئەوەی کە بە تاریکییە ئەوە بێت تۆڕی چاوی پشکنین بۆ تۆڕەی چاوی بکات باشە هەندێ جار هەندێ جار مشکلەیەکە لە تۆڕەی چاویا بەڵێ بەس زۆری کاتن هیچ مشکلەیەکی نییە یانی لە تۆڕەی چاو بەڵام ئێمە ئەبێ وا دانین کە لەوانەیە ئەمە مشکلەیە بێت لە تۆڕەی چاوە ئەبێ پشکنینی بۆ بکرێ لە زۆری کاتەکان پێوترێ کە هیچ نییە ئەمە تەنها شلەی شوشەی چاوە ڕا تۆڕەی چاو ڕاکێشێت لە شوێنێکا هەندێ جاریش ناڵم پێویست بە چارەسەرەکە لەبەرەوە ئەبێت پشکنین بکە مەسەلی فرمێسکەکە لەوانەیە حەساسیەت بێت لەوانەیە بۆری فرمێسکی بچووک بێت لەوانەیە جاری وایە کەسە کلسی هەیە لە چاویا یاخود هەرچی هۆکارێکی ئەبێ پشکنین ئەنجام با ناتوانم پێی بڵێم وەڵا تۆ لەبەر ئەوە چاوت ئاوەکات. پرسیارێکمان لێ کراوە ئەڵێ گلێنەی چاوم کێشەی هەیە وتوانە بێ نەشتەرگەری کەی ئایا نەشتەرگەریە خەتەرە خەتەر نییە؟ ئاخر ئەبێت پێمان بڵێ چ جۆرە سیارەکەی هەرە مەنێ بەڕاستی نەشتەرگەریە بەس بەڵێ لە سینە و ڕاستە تەمە وەکو وایە بڵێی من سیارەیەکم هەیە و خراپ بووە باش. چاکرێ یان چا ناکرێ ئەی بۆ خراپ بووە پێی ئایا خەڵک دایمەن لە نەشتەرگەری چاو هینەکەیەتی زۆر ئەترسن بەڵێ کاک دکتۆر. ئاخر ئەبێ بزانم نەشتەرگەریەکە چیە یانی باش. لەوەچێ نەشتەرگەریەکە شتێکی ئاسان بێت لەوەچێ شتێکی زۆر زۆر قورس بێت باش. ئەبێ بۆم پێم بڵێ مەسەلەن وتویانە گلێنەی چاو فڵانە جۆر کێشەی زۆرە نەخۆشی کەواتە. هەیە و فڵانە جۆر نەشتەرگەری ئەوێ. باش چونکە هەیانە ئاسانە هەشاس گرانە. بەڵێ ئای بە پێوە گۆڕێ من تا پێم نەڵێ چیمە ناتوانم هیچی پێ بڵێم بەڕاستی. باش دکتۆر گیان پرسیارێک ئەگەر دوا پرسیاری بەرنمەکەمان بێت زۆر کەس نەشتەرگەری ئاوی سپی بۆ کرێ بەڵام تەڵخی ئەمێنێت چەند مانگە خۆی ئەو تەڵخێ تا چەند ئەمێنێ ئەبێ پاش چەند پڕ بێتەوە چای بە تەواوەتی بینینەکەی ڕێک بێتەوە دوای یەک شت هەیە لە چاو چاو وەکۆڵێ بەشێکە لە بەشەکانیکەی مرۆڤ یەعنی جەستەی مرۆڤ تەنها تەنها ئاوی سپی نییە هۆکاری تەڵخبوونی چاو یانی ئەمە شتێکی زۆر زۆر گرنگە کە بێ هەموویان بیخەنە مێشکیانەوە وا وا زۆر کەس وا تەسەورەکا کە تۆ نەشتەرگەری ئاوی سپی و کردی تر دوای بێ بە HD و هەموو شتێ بینێ و شەش شەش بینێ شتی وا نییە چونکە ئەو کەسە وەکو باسمان کرد ئەمە تۆ لەگەڵ یەک ئەندامی تەواوە تەعامولەکەی لەوانەیە ئەو کەسە خۆی لە ئەسڵا ئەستیگماتیزمی هەبووبێت ئەو ئەستیگماتیزمە مەسەلەن کە بەسیترین شتیانە مەسەلەن ناقسێک ئەستیگماتیزمیە ئەبێتە هۆی ئەوەی کە هەستەکا دایمەن تەڵخیەک هەر هەیە خەتای ئەوە نییە کە مەسەلەن هاوێنەکە خراپە یان عەدەسەکە خراپە یان جوڵاوە یاخود ئاوا سپیەکە وایە نا مەسەلەن خواریەکەیە لە گلێنەکە ئەمە خەتای ئەو خواریە کە ئەو تۆزە تەڵخیە هەرەمێنێ دوایەوە یاخۆد مەسەلەن هەیە تۆڕەی چاوی تەواو نییە یاخود زۆری ئەو کەسانی کە باسمان کە گەیشتونەتە تەمەنێکەوە ناتوانی تۆ بڵێی وەڵا تۆ بیتەوە بە کەسێکی 20 ساڵ کە 65 ساڵیت ئەبێ ئەوە بخاتە مێشکەوە کە تۆڕی چاویشە زەعیف بووە کە دەماری چاوە زەعیف بووە لەوانەیە گلێنەکە و تەڵخ بوو بێ وردە وردە لەگەڵ تەمەنتا یاخود جۆرە نەخۆشیەکی کەشە بێت لە چاوەکە وەکو باسمان کە ئەمە تەنها یەک شتە ئێمە چاکێکین لە چاوەکە کە تەئسیراتی هەیە کە چاکەکرێت هەندێک شتیش هەیە کە چاناکرێ هەندێکی کەشیان هەیە چاکەکرێنەوە دوایەوە بۆیە هەندێک کەس ئەڵێ هەر هەستەکەم تەڵخیەک ئەمێنێ هۆکارێکی هەیە یەکێکە لەو هۆکارانە لەوانەیە بۆی تەمەنیەوە بووبێ لەوانەیە تۆڕی چای هەرەوەنەی قابلیەت مابێت کە ئەوەنە شت ببینێ یعنی نەک عەزێتی گەشە بۆی پێشتان تەمەنەوە کێشێکی تری زەعیف هەیە لەگەڵ بووە ئیتر باش. تەواو هەرەوە ناتوانێت شت ببینێ لەوە قودرەتی زیاتر نییە مەسەن کەسێکە لە 70 ساڵە ناتوانێ نیو سەعات ڕاکات یان سەعاتێ ڕاکا وەک کوڕێک کە 20 ساڵ بێت ئەبێ بزانێ کە ئەو توانێت دە دەقە ڕاکا ئەو توانێت نیو سەعات ڕاکا ئەبێ ئەم شتانە هەموو بخرێتە مێشکی ئەو کەسەوە کە پێشەوەی نەشتەرگەریەکە ئەنجام برێ و نابێ ئەوە زۆر بخاتە مێشکیەوە کە وابزانێ ئیتر هەموو شتێ بێ بە شەش شەش و هەموو شتێ ڕووناکە بێتەوە وەکو جاران. زۆر بە کورتی نەشتەرگەری زۆربەی ئیستا ئاوی سپیەکە بە بەنجی مەوزوعی ئەکرێ نەشتەر یانی بەنجی عامی نایەنێ. بەڵێ زۆری ئەوانەی کە نەشتەرگەری ئەنجامەیەن بە تایبەتی ئەگەر لە سەروو 40 ساڵەوە بن ئەوانەی ژێر 40 ساڵن زۆریان بە بەنجی عامە چونکە خۆتەزانی ماسولکەیان بەخوەترە و ناتوانن دانیشن زۆریان ناڵێم هەمووی لە سا نەوەی ئەو نەخۆشانە یانی ئەتوانین بڵێین لە دە نەخۆش نۆ نەخۆشیان بە بەنجی مەوزعی بۆ یەکرێت نەخۆشێ بە بەنجی عامە کرێ عاتەن بەنجی عامەکەش ئێمە دایمەن هۆکارێک هەیە بۆیە پێڵین بەنجی عامە بۆکەین یاخۆتەوە تا تۆڕی چاوی بێهێزە یاخود دەماری چاوی بێهێزە یاخود یەک چاوی هەیە یاخود نەخۆشیەکی تری هەیە لەگەڵ ئەمەیە کە ئێمە نامانێ هیچ حەرەکەتی هیچ شتێ ڕووبا لەو کاتەیە کە ئیشەکەین لە ناو چاوەکە بۆی زەرەرێکی کە ڕوو نایەت لەو کاتەیە ئەگینا زۆربەی هەرە زۆری بە بەنجی مۆزایک ئەکرێ. دەست و چاوە خۆشێ کاک تۆ گیان ماندوومان کردی زۆر سپاس بۆ زانیاریەکانت. زۆر سپاس بۆ دەرفەتی سپاس بۆ زۆر سپاس ئامادەبوون. بۆ ئێوەش. چاوەکەم. زۆر باشی سپاس. ساغ بی. دەستتان خۆش. بینەرانی خۆشەویست بەرنامەی ئەمشەویشمان کۆتایی هات هەتا ڕۆژی پێنجشەممە و لە بەرنامەیەکی نوێ نوێرێگەی گەلی کوردستان بە دیداری ئێوی ئازیز شاد دەبمەوە هیوادارم هەمووتان لەش ساغ بن چاوتان ساغ بێ شەوتان شاد خواتان لەگەڵ.